خیرا فالچیەکان دەستگیر بکرێن و بدرێن لە دادگا. ناوەشیان لە پەرلەمانی کوردستان کە سەرۆکی ئەنجومەنی دادوەری بانکێش بکات تا لەو قسانەی پاشگەز بێتەوە کە دەڵێت لە کوردستان کەیسێک نییە بە ناوی زاش و موسەشارەکانەوە. تاوانە بێشومارەکانی بەعسێفاشیەکان دەرهەق بە گەلی کورد کە دوور و بەدەرن لە هەر بەهاو بنەمایەکی مرۆیی و ویژدانی ئازادی خوازانی جیهانی هەژاندووە بووە بەپەڵەیەکی ڕەشش بە تەوێڵەی ئەو داگیرکەر و ستەمکارانەوە. قێزەونترین و خوێناویترین ئەو تاوانانەش تاوانی بەدناوی ئەنفالە کە زیاتر لە 182,000 کوردی بێتاوان بێسەر و شوێن و زیندە بەساڵ کران. دوای تێپەڕبوونی 27 ساڵ بەسەر ئەو تاوانەدا ژمارەیەک ڕێکخراوی کۆمەڵی مەدەنی کەرکووک و کەسوکاری ئەنفالکراوان گردبوونەوەیەکیان لە بەردەم نووسینگەی پەرلەمانی کوردستان ڕێکخست و داوایان کرد ئەنفالچیەکان دەستگیر بکرێن و بدرێنە دادگا. بۆ بەڕێز سەرۆکایەتی پەرلەمانی کوردستان، پەرلەمانی کوردستان فشار بخاتە سەر دەسەڵاتی جێبەجێکردن بۆ بیادەکردنی ئەو فەرمانەی دادگای باڵای تاوانەکانی عێراق و سەرجەم ئەو تۆمەتبارانە دەستگیر بکات و بە زووترین کات. بەرەی کوردستانی لە ساڵی 1991 لێبوردنی گشتی بۆ ئەو تۆمەتبارانە دەرکردووە. بێگومان لێبوردنی بەرەی کوردستانی لە ڕووی سیاسیەوە بووە، نەک یاسایی. پێویستە پەرلەمانی کوردستان سەرۆکی ئەنجومەنی دادوەری بانگەشتی پەرلەمانی کوردستان بکات و داوای ڕوونکردنەوەی لێ بکات، سەبارەت بەوەی کە وتە بێژەکەی ئەو ئەنجومەنە چەندین جار لە ڕاگەیاندنەکان ئەوەی دووبارە کردوێتەوە کە لە کوردستان کەیسێک نییە بە ناوی جاش و موسەشارەکان. هەر کەسێک تاوانی لە وڵاتە کردووە، هەر کەسێک دەستی هەیە لە تاوانی ئەنفال لە بەگردانی خەڵکی کورد و بە سەرچۆنکردن بدرێتە دادگا، لە ڕێگای دادگا و مۆزوعەیەک لای بکرێتەوە، ڕێکخراوەکان بەباشی بێنە سەر خەد و ئەم مۆزوعە بە نەتیجە بگاتە ئاقارێکە مەسلحەتی لە مەسلحەتی ملێتەکەمان و لە مەسلحەتی سەروەری یاسایی بشکێت. ئەگەر ئەتانەوێت دادگاکان سەربەخۆ بێ، ئەگەر ئەتانەوێت دادگاکان بەڕاستی یعنی سەربەخۆ بێ و ئیشی خۆیان کەن و قسەی خۆیان هەبێ، ئەوە هەمومان داوای سەربەخۆیی دادگاکانەکەین. لە بەرامبەردا ئەندامێکی پەرلەمانی کوردستان پشتگیری خۆی بۆ ئەو داواکاریەی کە سوکاری ئەنفالکراوان و ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی و ڕۆژنامەنووسان دەربڕی و تەکیدیشی کردەوە کە سوکاری ئەنفالکراوان مافی خۆیانە داوا لە حکومەتی هەرێمی کوردستان بکەن تا ئەو کەسانی دەستیان هەبووە لەو تاوانە بدرێنە دادگا. ئێمە وەکو پەرلەمانی کوردستان، وەکو نووسینگەی کەرکووک، پاسپشتی هەموو ئەو بەڕێزانەکەین کە لە ڕێکخراوە جەماوەرەکانی کەرکووک هاتوونەتە ئێرە، ئەو یاداشتەیان داوا و خاڵ بە خاڵ لەگەڵ ئەو یاداشتانەیاین و پشت بە خوای گەورە من لە جیاتی ئەوان ئەو یاداشتا ئەگەینمە پەرلەمانی کوردستان. سەرۆکی فراکسیۆنەکانی پەرلەمانی کوردستان لەگەڵ سەرۆکایەتی پەرلەمان دانیشتنیەکیان هەیە بۆ یەکلاکردنەوەی ئەم کەیسە. داواکاری بۆ داگیرکردنی تاوانبارانی ئەنفال هەرچەندە داواکاریەکی گشتیە و زۆرینەی زۆری کۆمەڵانی خەڵکی کوردستان پشتگیری لێدەکەن و لە دوای ساڵی 1991ەوە و ئازادکردنی شارەکانی هەولێر و سلێمانی و دهۆک لە چەنکی بەعسییەکان چەندین جار بۆ ئەو مەبەستە خۆپیشاندان و گردبوونەوە ڕێکخرا، بەڵام تاوەکو ئێستا کە سوکاری ئەنفالکراوان بەو مافەی خۆیان نەگەیشتوون. بەناز سەعید، کەناڵی ئاسمانی، کەرکووک. بەهۆی قەرەمانەتی و جوامێریان لە پاراستنی سەرجەم چین و توێژ و پێکهاتە جیاکان